بەڵام لە شەرعا کۆمەڵێ ڕێکارێ بۆ دانراوە بۆ خۆپاراستن لە سیحر. تۆ گەر ئەم ڕێکارانە بگریتە بەر سیحر ناتوانێت زەرەرێکت پێ بگەیەنێ، زەرەرێکی قورس باش توانی ڕزگاری بێ لێی ئەگەر سیحرەکەشی لێ بکرێ. یەکەمیان بریتیە لە التوبة وترك المعاصي. یەکەم بابەت کە ئینسان ئەبێت جێبەجێی کات لە ژیانی خۆیا بۆی پارێزراو بێ لە سیحر و بۆی سیحری لەسەر لاچێ بریتیە لە تەوبەکردن. ئەمە یەکەم خاڵە زۆر زۆر گرنگە تەوبە بکەن، چونکە بەڕاستی الله جل جلاله فەرمێ إن الله يحب التوابين ويحب المتطهرين. الله سبحانه وتعالى تەوبەکاری چۆنە خۆشە کە خۆشی ویست ئەیەڵێ دوژمنەکانی زەفەری پێبەرن؟ نەخێر. بۆ یەکەم خاڵ بریتیە لە تەوبە و ئەساسی ترین خاڵیشە، ئەساسیترین خاڵە، چونکە بەڕاستی ئەمڕۆ خەڵکێک فێر بووە ئەیەوێ سیحری لەسەر لاچێ بێوەی تەوبە بکە، کە تەوبەکردن دوورخستنەوەی شەیتانە یاخود نا دوورخستنەوەیەتی. ئەی تەوبە نەکردن و بەردەوام بوون لەسەر مەعاسی نزیکردنەوەی شەیتانە یاخود نا نزیکردنەوەی شەیتان؟ کەواتە تا تەوبە بکە وابەستەی بێ شەیاتین لە خۆی دوورەخاتەوە، بەوەش سحری لێ دوورەکەوێتەوە. هەتا تاوان بکە گوێ پێنەیە شەیاتین لە خۆی نزیکە کاتەوە، بەوەش سحری لەسەر بێ. کە پێڵی کاکە لە چ کە حیجاب کە بگەڕێرەوە، کە پێڵی پەیوەندی حرام با نەمێنێ لەگەڵ کەس، کە پێڵی ماڵی حرام مەخۆ، کە پێڵی سەیری هەڵپە فلیم و گۆرانی مەکە، کامانەی پێڵی ئیخبار و درۆ، تێکەڵاوی، چوونە دەرەوە، تەبەڕوج، ئەمانەی پێڵی هیچی جێبەجێ ناکەن. دەی شەیاتینی هەر لەگەڵە، سیحری هەر لێوە نزیکە، چاک نابێتەوە. ئەگەر چاکیش بێتەوە الله جل جلاله وەکو ئیبتیلایە چاکی کرد، پێڵێ ها تۆ لەسەر تاوان بەردەوامی، کەچی من لە بەڵایەکیش ڕزگارم کردی، تۆ پێنەزانی ئەو ژێر بە تاوان لەسەری استدراجە و زیاترە بێت. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم التزييد من الإيمان ولزوم التوحيد. هەوڵ بە ئیمانی خۆ زیاکی وابەستەی تەوحید بی، چونکە بەڕاستی شەیطان دەسەڵاتی بەسەر کەسێکانەیە کە ئیمانی بەهێز بێ. الله سبحانه وتعالى دیفاع لەو کەساکە کە ئیمانی بەهێزە لە بەرامبەر هەموو کەسێک. هەتەکا فەرمێتی إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. شەیطان دەسەڵاتی نییە بەسەر ئەوانەیە کە ئیماندارن، یعنی ئیمانیان بەهێزەوە چیش تەوەکولیان بە الله. کەواتە تەوەکول بە الله جل جلاله لەگەڵ ئیمانە، تا ئیمانە زیاتر بێت، تەوەکول زیاتر بێت، تۆ دەسەڵاتی شەیطان لەسەر خۆت کەمترەکەیتەوە. کەمکردنەوەی دەسەڵاتی شەیطانیش لەسەر خۆت کاریگەری هەیە لەسەرەوەی کە سحر دوور بکەوێتەوە لێت. بۆیە الله سبحانه وتعالى فەرمی إن الله يدافع عن الذين آمنوا. الله جل جلاله بەرگریەکە لە ئیماندارن. بۆیە هەتا ئیمانە زیاتر بێ بەرگریەکە زیاترە بێت، بەرگریەکەش لە بەرامبەر شیاطینی جن و ئینسان. ئەمە خاڵی دوم. خاڵی سێم التزام القرآن قراءة واستماعا وتدبرا، وابەستەبوون بە قورئانەوە، بە خوێندنەوەی، بە گوێ لێگرتنی، بە وردبوونەوە و قوڵبوونەوە لە واتاکانی، هەتا وەکو زیاتر وابەستەی قورئان بی شیاطین لێت دوورەکەوێتەوە، بە تایبەت سورەتی بەقەرە کە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ إن الشيطان يفر من بيت تقرأ فيها سورة البقرة. شەیتان ڕاکا لە ماڵێک کە سورەتی بەقەرەی تیا خوێنرێ و فەرمێ لا تستطيعها البطلة. فەرمێ سورەتی بەقەرە بخوێنن إن أخذها بركة وتركها حسرة ولا تستطيعها البطلة. دەستگرتن پێوەی بەرەکەتە و دەستبەردان لێی حەسرەتە. و خوێندنی سورەتی بەقەرە وا ئەکا کە بەتەڵە عولەما فەرموون سەحەرەن نەتوانن کاریگەری قورسی لەسەر بەجێ بهێڵن بەئیزنی اللە جل جلاله. خاڵی چوارەم الأذكار والأوراد، دەستگرتن بە ذیکر و ئەورادەکانەوە، هی بەیانیان و ئێواران و هی پاش پێشی هی پاشی نوێژەکان و هی پاش و پێشی خەوتن لەگەڵ هەڵسان و ئیتر ما باقی ذیکرەکانی جل لەبەرکردن و داکەندن و چوونە ماڵەوە و نان خواردن و هاتنە دەرەوە و ئەو بابەتانە. ئەم ذیکرانە هەتا وابەستەی بی شەیاتین لە خۆت دوورەخەیتەوە. یەعنی تەماشا بکە چوونە ماڵەوە کە سەلامە کرد شەیاتین ئەڵێن شوێنی مانەوەمان نییە، کە بسم الله کرد لەسەر نان خواردن شەیاتین ئەڵێن خواردنیشمان نییە با بڕۆین لەم ماڵ. بەس کە نەتکرد شەیاتین ئەڵێ وەر هەلوم و یەکتری بانگ کەن، وەکو چۆن بە حەدیثەکەوە ئافەرمێ رسول الله صلی الله علیه وسلم. هاتنە دەرەوە لە ماڵ کە وتت بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ مەلائکە فەرمێ هدیتە وکفیتە، هیدایەتی ژەدرەی تووشی هەڵە و تاوان و خراپەکاری نابی، تووشی کوفر و شیرک نابی و ئەشپارێزەی لە شەیاتینەکان. حتا هاتووە لە ڕیوایەت ترا فەرمێ شەیتان ئەڵێ ئەوە وای وت تەواو ئێمە دەسەڵاتمان نابێ بەسەریان کە هاتە دەرەوە. هەموو زیکرەکان ئاوان. و فەرمووی ستر ما بين أعين الجن وعورات بني آدم قول بسم الله. کاتێک کە خۆت ڕووتەکەیتەوە جل لابەی ها چی تۆ ئەپارێزێ لە چاوی شەیاطینەکان؟ وتنی بسم الله. ذکرەکان ئاسانیش. و فەرمی ئینسان کە چێت توالێت وتی أعوذ بالله من الخبث والخبائث، شەیاطین ناتوان زەرەر پێ بگەن. کە چێت توالێت وتی پەناگرم بە تۆی پەروەردگارم لە شەیطانی نێرومێ، شەیاطین ناتوانێت زەفەرە پێ بەرێ. بۆیە ذکر و ئەورادەکان زۆر زۆر گرنگە. پێشەوەی بخەوێ ئاەت کورسی بخوێنە. الله تعالی فەرمای لم يقتربه شيطان، شەیطان ناتوانێت نزیک بێتەوە. بۆچی نایخوێنی؟ بۆ بەسێ ذکران نابی. ماڵ و مناڵێکی تە ژوورەوە، رسول الله صلى الله عليه وسلم فەرمێتی إذا كان جنح الليل تنتشر الشياطين فكفوا صبيانكم وأغلقوا أبوابكم وقولوا بسم الله واطفئوا مصابيحكم وقولوا بسم الله وخمروا آنيتكم وقولوا بسم الله فإن الشيطان لا يفتح آنية ذكر اسم الله عليه. يعني ئەمانە هەمووی ڕێنمونیە پارێزراو بی لە شیاطین و سحر و جن. فەرمێ کە شەو داهات مناڵەکانتان بەرنە ژوورەوە، دەرگا داخن بڵێن بسم الله، گوڵە بگوژێنەوە بڵێن بسم الله، دەفر و خواردنەوانیەکانتان داپۆشن و بڵێن بسم الله. شەیطان ناتوانێت بە هیچ شێوەیە بێتە ناو ماڵەکانتانەوە زەفەتان پێ بەرێ. بۆیە ذکری الله زۆر زۆر گرنگەوە. بسم الله شەیطان بچووکەکاتەوە لە هەموو بارودۆخێکە، کە بچووکیش بوویەوە ناتوانێت زەرەر پێ بگەێنێ. وەکو چۆنە فەرمێ لە فەرموودەکەیە إذا قلت بسم الله تصاغر الشيطان حتى صار كالذباب. بسم الله شەیطان بچووکە بێتەوە تا بەقەر مێشێکی مێنێت دەرەقەتنە. بەڵام ئەگەر جوێنی پێ بێ فەرمێ تعاظم وقال بقوتي لأصفعنه، بەخمە بێ وەڵێ بەو هێزەی خۆم لە ناویە بم. کەواتە ئینسان ئاگادار بێ دەست بگرێ بە ذیکرەکانەوە. بە خاڵی چوارم ان شاء الله چەند خاڵی هەستن لە سیحر یاخود چارەسەرکردنی. گەشتوینەتە خاڵی پێنجەم کە بریتیە لە ڕوقیەی شەرعی. خاڵی پێنجەم بریتیە لە ڕوقیە شەرعیە بأنواعها. ئینسان ڕوقیەی شەرعی بکە، ئەو ڕوقیە نەجاتیە لە سیحر و لە جادوو لە چاوپیسی و بابەتانە. باشە تەوان تۆ چەند شتێک هەیە، سیحرێ هەیە، چاوپیسیت هەیە و مەس و تەلبیسێ هەیە. هەر سێکی لە کێوەیە؟ لە شەیطانەوە. ڕوقیەی شەرعی بۆ دوورخستنەوەی شەیطانە لێت، کە شەیطانیش لێت دوور کەوتووە هەرسێکیت لەسەر لاچ و شەیطانیش لە خۆ گەورە مەکە، چونکە چ چاوپیسیەکەش چ سحرەکەش چ مەسەکەش هەر هەمووی الله جل جلاله بە فێڵ و کەیدی شەیطان ناوی بردووە، فەرمێ ضعیف، إن كيد الشيطان كان ضعيف. فێڵی شەیطان ضعیف. بەڵام چ کاتێ ضعیفە؟ کە تۆ لەگەڵ پەروەردگارە بی. لەگەڵ پەروەردگارە نەبی بەهێزە، بەهێزەوە کاریگەریە بێ لەسەر. بۆیە ڕوقیەی شەرعی تۆ ئەخاتە ناو پارێزبەندی الله جل جلاله ئەگەر ڕاست بیتایە. باشە و پاکی بیکەی بەوەش لە شەیاطین دوورەکەویتەوە. ڕوقیەی شەرعیش بە چێ کرێ؟ بە قورئان ئەکرێ و بە ئەذکار و ئەدعیە ئەکرێ کە لە سوننەتا هاتوو. باشترین شتە و هەر شتێکی تر کە قیاس بێ لەسەر ئەوان و بە زمانی عەڕەبی بێ. ئەمەیە ئەمانە ئەخوێنرێنەوە لەگەڵ فوو ئەکرێ بەسەر نەخۆش و نەخۆش بۆ خۆی بیکا باشترە لەوەی خەڵک بۆی بکە. حتا بۆ خۆی بیکا باشترە لەوەی خەڵک بۆی بکە. و جاری واژەیە خوێنرێ بەسەر شتی شلەمەنیە وەکو ئاو، ڕۆنی زەیتون و هەنگوین و بابەتانە. جاری واژەیە خوێنرێ بەسەر شتی ڕەق وەکو ڕەشکە و ئەو بابەتانەی تر بەکارە هێنرێ، خورێتەوە و ئەدرێ لە جسم و ئەو بابەتانە و ئینسان ئیسفادەی لێ بکە. ئەمە ڕوقیەی شەرعیە، بەڵام ئەبێ شەرعی بێ، ناشەرعی نەبێ. لە بابی ڕوقیە باسمان کرد بە دوور درێژێت و ئەم بچنەوە. خاڵی شەشەم بۆ خۆپاراستن لێی بریتیە لە خواردنی خورمای عەجوە، کە رسول الله صلی الله علیه و سلم فەرمی هەر کەسێ بەیانیان حەوت خورمای عەجوە بخوا لم يضره سحر ولا سم، نە زەهر نە سحر کاریگەری لەسەر بەجێ ناهێڵێ. طبعا هەندێک لە علەما فەرموون ئەوە بۆ ئەهلی مەدینە وتوێتی عەجوە، چونکە زیاتر ئەهلی مەدینە خورمای عەجوە بەکارێن. ئیگنا هەموو خورمایەک هەمان کاریگەری هەیە، چونکە رسول الله صلی الله علیه و سلم هەموو خورمایەکی بە بەرەکەت ناو بردووە و ئەو ڕایەش تەواو. هەر خورمایەک لە بەردەستا بێ بیخۆی حەودانەکە کاریگەری بێ بەو شێوەیە، چونکە بەرەکەتی تیا. خاڵی حەوتەم سەدەقەکردن. خێر و سەدەقەکردن زۆر کاریگەری هەیە لەسەر لاچوونی سیحر لەسەر ئینسان، چونکە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ داووا مرضاکم بالصدقة، تەداوی نەخۆشەکانتان بکەن، تر نەخۆشی سیحریش بێ بەچی؟ بە سەدەقە. و فەرمێ صدقة تدفع البلاء، چ بەڵایە لە سیحر گەورەترە؟ فەرمێ سەدەقە دووری خاتەوە. بۆیە سەدەقەکردن لە نێتی ئەوەی بەڵای سیحری لەسەر لاچێت زۆر کاریگەری هەیە. خاڵی هەشتەم التزام العبادات، وابەستەبوون بە عیبادەتەکانتەوە. وابەستەبوون بە عیبادەتەکانتەوە، فەڕەکان پێش سوننەتەکان، چونکە. وابەستەبوون بە عیبادەتەوە فەرض و سوننەتی ئەبێتە هۆی ئەوەی مەلایکەت لێ نزیک کاتەوە، نزیک بوونەوەی مەلایکەش دوورکەوتنەوەی شەیاتین. بۆیە هیچ شتێ بەقەر عیبادەتە فەرضەکان تەئسیری نییە، نزیکە کاتەوە لە اللە جل جلاله. ما تقرب إلي عبدي بأحب مما افترضته عليه. اللە جل جلاله فەرمێ عەبد لێم نزیک نابێتەوە بەچی نەبێ بۆی لێم فەرض لەسەریم فەرض کردووە بۆ لێم نزیک بێتەوە. ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل ولێم نزیکە بێتەوە هەتاوەکو سوننەت زیاتر بکە حتا کەی أحبه تا خۆشم کە خۆشم ویست بە هەموو شێوەی پارێز. خاڵی نوێمە دوعا، دوعاکردن، دوعا زۆر کاریگەری هەیە. أمن يجيب المضطر إذا دعاه. هەتا دوعا زیاتر بکەی تۆ لە عیبادەتای تا لە عیبادەت شابی لە ئەڵڵا نزیکی و الله سبحانه وتعالى جوابی دوعاکەش هاتەوە سحرەکە و لەسەر لابا. بۆیە دوعا زۆر کاریگەریە و کە تەماشاکەی جۆرەکانی ڕقی رسول الله صلی الله علیه وسلم کە بە دوعا کە بە ئەذکار کردوێتی جگە لە قورئان هەمی دوعا هەرەمی دوعا. باشە خاڵی دەیەم الإحسان إلى من يلزمه چاکەکردن لەگەڵ نزیکەکانت دایک و باوکە چاکردن لەگەڵ دایک و باوک زۆر کاریگەری هەیە. چاکەکردن لەگەڵ مام و خاڵ و پوروانە زۆر کاریگەری هەیە. ذوي القربى چاکەکردن لەگەڵ ژن و منداڵی خۆت زۆر کاریگەری هەیە. چاکەکردن لەگەڵ دراوسێ زۆر کاریگەری هەیە. ئەمانە هەموویان ملزەمن بە تۆ. لەگەڵ ڕەفیق و برادەر زۆر کاریگەری هەیە. ئەمانە هەمووی ملزەمن بە تۆ. هەمووی سحری لێ دوورەخاتەوە و ڕزگارەکە لێ. خاڵی یانزەیەم بریتییە لە الوقایە، خۆ پاراستن. ڕێکارەکانی خۆ پاراستن بگرە لەبەر. هەموو شتێکی هەموو کەسێ مەخۆ. هەموو شتێکی هەموو کەسێ مەخۆرەوە. جل و بەرگ و قوماش و بابەتان لە هەموو کەس وەرمەگرە. جل و بەرگی خۆت مەیە بە هەموو کەسێ. مەیەڵە هەموو کەسێ بێتە ماڵەکە و مەچۆرە ماڵی هەموو کەسێ. تۆزێ خۆ پارێزە. کەسانێک کە ئەزانی متقینین نزیک مەکەرەوە لێ. رسول الله صلی الله علیه و سلم فەرموویەتی ولا یأکل طعامک الا تقی ولا تصاحب الا مؤمنا. هاوەڵیەکەی بەس هاوەڵی ئیماندار بکە. خواردنە خۆی خواردنە خوا با متقی بێ. ئێ بۆ؟ لەبەر ئەوانێ. ئەگەر هەر هیچ نەگا هیچ نەگا چاوپیسیت لێیە. ئەوە جگە لەوەی کە تەماع کاتە ماڵ و مناڵ تۆ بابەتانە. من زەلام هەیە کەسانێکی تێکەڵاوی خۆی کردووە، هاتوچۆی کردوون، ئەیان ناسین، ئەلەم دەوروبەرەشن. یعنی ڕەفیقەکەی تەماعی کردووەتە ژنەکەی. چەند هەوڵی داوە بە نامە و بەو شتانە ژنەکەی ڕازی کا بۆی ڕازی نەکراوە. دوای چە سحری کردووە لە ژنەکەی داوای جیابوونەوە بکە لە مێردەکەی و حەز لە خۆی بکە، سەرف و عەتفی کردووە. تۆ بۆ ئێڵی کابرا متەقی نییە، چاوشۆڕە، بێناموسە، ڕوو بکاتە ماڵەکەوە بۆ تێکەڵاوی ئەبی؟ ئینجا بۆ ئەسڵەن ژنە هێنی لەگەڵ ئەم پیاوە دانیشە یاخود مەرحەبایی بکات لە ماڵا؟ چ پێویستە؟ هیچ پێویست ناکە. بۆیە بەڕاستی ئەمانە هەمووی کارەساتە و شتانەی لێکەوت. خاڵی کۆتایی دوانزەیەم بریتیە لە سەبر. چونکە بەڕاستی هەتا لە کاتی سیحراتەوە سەبرێک هەم بێتەوە ناشکری زیاتر بکەی و سەرکەی بە کۆشی ئەم مەلا و ئەو مەلا ئەو مەلا کە ئەوە خۆی ئافاتی سیحرەوەیە. ئەوەنە سەرەکەی بە کۆشی خەڵکە ئیستیعانە بە ئەڵڵا نامێنێ تەوەکول بەوانەکەی و سەبرێ نامێنێ بۆ خۆی سیحرەکە لەسەر زیاترە بێ. بۆیە سەبرگرتن لەسەری خۆی بەشێکە لە چارەسەر. ئەمە ئەو خاڵانە بوو کە گرنگە ئینسان بیگرێتە بەر بۆی کاریگەری سیحری لەسەر لابچێت.